ئەمڕۆ بە ڕۆژی لەدایکبوونی پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێ دیاریکراوە. لەم ڕۆژەدا لە وڵاتانی ئیسلامی و هەرێمی کوردستان لە نێوەندی مزگەوتەکاندا چالاکی جۆربەجۆر ئەنجام دەدرێت. نووسەرێکی ڕەخنەگرم ڕۆژە دەکاتە دەرفەتێک بۆ ئەوەی ئاماژە بۆ ئەوە بکە کە لاوازی گوتاری مامۆستایانی ئاینی لە نێوەندی مزگەوتەکاندا بۆتە هۆکارێک بۆ ئەوەی بیری تونڕەوی و کوشتن و بڕین و توندو تیژی ڕوو لە زیاد بوون بکات. ئەو وتاری کە پێویستە بدرێت لەم سەردەما ئەو کێشە و گیر و گرفتانەیە کە ئێستا کۆمەلگا بەدەستیەوە ئەناڵێنێ چ لە گەندەڵی و چ لە ڕووی سیاسی و کۆمەڵایەتی و کۆمەڵی کێشەی گیر و گرفتی گەورەمان هەیە کە چی بەداخەوە ئەوان لە جااتیەوە بێن دەست بۆم کێشانە بەرن ئەچن شتە کۆنەکان باسەکەنەوە ژیانی هەواڵانی پێغەمەر دووری و خی لەسەر بێ باسەکەن و کۆمەڵە شت باسەکەن کە بەڕاستی بەسەر چووە پێویست ناکە ئێستا جارێکی تر بێن ئەبێ وتارەکان پەیوەست بێ بە ژیانی کۆمەڵایەتی ئەمڕۆی کۆمەڵگەوە بۆی کاریگەری هەبێ و تا ئێستش کاریگەری نەبووە کوشت و بڕ زیاترە ئەو بۆشایە سیاسەیە کە مامۆستایانی ئاینی دروستیان کردووە و خەڵکانی تونڕەوەی قۆزنەوە بۆ دروستکردنی توندوتیژی بەرپرسی ڕاگەیاندنی لقی گەرمیانی یەکێتی زانایانی ئاینی ئیسلامی کوردستان هێمە بۆەوە دەکا کە ئەوان بەردەوامن لە کردنەوەی خول و سیمینار بۆ مامۆستایانی ئاینی بۆ ئەوەی گوتارەکانیان گزارش لە ئیسلامی ڕاستەقینە بکە. مامۆستایەکی ئاینیش دەڵێت ئەوانەی تونڕەوی دەکەن لە ئاینی پیرۆزی ئیسلام تێنەگەیشتوون. ئەوەش پاش زیاتر لە هەزار ساڵ لە هاتنی ئێوە ئاینە بۆ مرۆڤایەتی. ئێمە لە کاری بەردەوام بداین لە بەکردنەوەی خول و سیمینار بۆ مامۆستا بەڕێزەکانمان بە وتارەبێژەکان و پێشکەشکردنی پێشنیار بە وەزارەتی ئەوقافەوەی کەوا کار لەسەرەوە بکرێت کەوا ئەو سیما و ڕەوشتە جوانانەی پێغەمبەر صلی الله علیه و سلم لە لێبوردەیی و لە خۆشەویستی و لە برایەتی پەخش بکرێت و قبول بکرێت. ئەوانەی ئەو کەسانی وا تونڕەوی ئەکەن لە دینە، ئەوانە لە دینەکە حاڵی نەبوون. ئەگەر لە دینەکەش حاڵی بوون فەهم و مەفهومیەتیان نییە بۆ ئایەتەکە و بۆ نوسخی حەدیثەکە. ئەگەرچی لە ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر ئیسلامدا لە زۆر جێگەتا شیرینی دەبەخشرێتەوە و منداڵان شیرینیەکانی ئەو یادە نۆش دەکەن، بەڵام لەگەڵەوەشدا هەزاران منداڵ بەهۆی گروپە تونڕەوەکانەوە کە بە ناوی ئیسلامەوە دژایەتی مرۆڤایەتی دەکەن ئاوارە بوونە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیانە.